اف کارگاه کردی 200 مدل جدایین برچافکان درست دیگه. یکمین کارگاه برچافکانه لآمده. 120 گنجن آمده دناوا و کارگاه دا کار دکن. برچافکن میتال و پلاستیکی بو 20 ولات جهان درست دیگه. کارگاه اپتیکسان یا برچافکان در رو داوه دا ببینن. د سر سال 2022 ده د ناوندا هریما پیشسازی دیاربکر لسر روبر 15,000 متر دوجا کارگاه اپتیکسان یا برچافکان به دیزانه که مدرن هات آوا کرن. اف کارگاه برچافکان جه میتالی آنکو آسنی و پلاستیکی ین لایف ستایل و پزشکی جبو زارو جنو زلامان دروز دیگه. هیا نها 120 کارگر جه کرو کچن آمده دناف ده دخبتن. 1200 جوره و رنگین جدا جه 200 مدل برچافکان جه هر دو جوران اف کارگاه برهم تینه. یکم لسر آست ترکیه، یکم لسر آست دنیای لدیار بکری گنجن مین کرد به هزاران و به صدان مدل جدا جه رنگ و جه مدل و دیزاین جدا ین برچافکان هم جبو زاروان جبو جنان جبو زلامان و گنجان و لایف ستایل درست دکن. هم برچافکن پزشکی هم برچافکن روژیجی اف کارگاه برهمتینه ده برنامه ایجارده بینرن رو داوه الگلم بن از نیشانی هوا بدم برای تکنولوژیا سردمو روبوتیک همجی برای کار دستی کاچوا اف گنجن هنه ین آمده اوان برچافکان به باشترین کوالیتی الور درست دکن و لتوا دنیا و عراق و کردستانی جی بلاف دکن. از دلیر تیلی لآمده دناوا اوی کارگاه ده الگل همه و نیشانی هوا بدم کاچوا اف برچافکن هنه تن درست کرن. روزانه بشه برمینانا اوی کارگاهی دکاره 6,000 برچافکن پلاستیکی و 2,500 برچافکن میتالی درست بکه. بر همین کارگاه اپتیکسان ل 20 ولات اروپا، افریقیا و آسیا تن فروشتن. من بلند Yazıcıoğlu'm. Pişem çevikle saziye. Niziki 30 سال وەکو پیشەی خێزانەکەمان بەردەوامم لەسەری. دامەز ڕووی ئەم پیشەیە لەوە وەهات کە بینیمان جوانکاری، دیمەن و ستانداری ژیان بەشێکی زۆر گرنگی ژیانی خەڵکە. ئێمەش کە ئەم پیشەیە بە پیشەیەکی زۆر جوان و پیرۆز دەبینین، هەوڵماندا فراوانی بکەین. دوای دانانی چەندین کۆگای سیستەماتیکی فرۆشتن لە باشوور و ڕۆژهەڵاتی ئەنادۆڵ بەکردنەوەی نەخۆشخانەیەکی چاو لەوان درێژەمان بەکارەکەماندا.
دواتریش گوتمان بۆچی لە تورکیادا چاویلکە بە کواڵەتێکی باشتر و لالومەرجێکی باشتردا بەرهەم نێت. گوتمان بۆچی ئەم کارە لە ئامەد و ناوچەکە دانەکرێت. دەستمان بە لێکۆڵینەوە کرد. لە ئەنجامی لێکۆڵینەوەکانماندا بۆمان دەرکەوت دروستکردنی چاویلکە کە پێشتر وڵاتانی وەکو فەڕەنسا و ئیتالیا پێشەنگ بوون لێی ئێستا ناوەندەکەی گوازراوەتەوە بۆ چین. گوتمان مادەم چینیەکان بتوانن ئەم کارە بکەن ئێمەش دەتوانین بکەین. لە کاتێکدا ڕێگەیەک هەیە بۆ ئەو ئامانجە. هاوکات ئێمە لەو بوارەدا لێزانین و کاری چەندین ساڵەمانە. ئەوە بوو ماوەی 7 ساڵ لەمەوبەر دەست پێشخەریمان کرد و سەرەتا بە 6 کەسەوە دەستمان بە کارەکە کرد. دواتر لەگەڵ بەدەستێنانی توانایی بەرهەمهێنانێکی باش و هەناردا لە ناوچەی پیشەسازی ئامەد لەسەر زەویەکی 15,000 متر چوارگۆشەدا و لێرەش لەسەر زەویەکی 6,000 متر چوارگۆشەدا بەردەوامین لە بەرهەمهێنان. بۆچی ئەم دەست پێشخەریەمان کرد؟ بەڵێ هەروەک پێشتر باسم کرد کە جیۆپۆلیتیک لەبار بووە وڵاتمان کراوەیە بەڕووی دەرەوە. ئێمە سوودمان لەم دۆخە وەرگرت. بەتایبەتی لە کاتی بڵاوبوونەوەی پەتای کۆڕۆنادا لەلایەک بەرهەممان هەناردە دەکرد و لەلایەکی دیکەشەوە پێداویستی نێو خۆمان پڕ دەکردەوە. برچافکن وی کارگهی به مارکا لیبرتیا کردی تن برمهینان دناوا 2100 جهن تایبت ین فروتنا برچافکان ده لی ترکیه برچافکن وی کارگهی تن فروتن. اف دبه یکمین کارگاه برچافکان لی توای ولات ترکیه کل دیار بکری هاتی آوا کرن و خباتکارن کرد همو مدلن برچافکن اوی کارگه درست دیکن. 2022 yılının Ocak ayında Diyarbakır Organize کارگەی چین لە کانونی دووەمی 2020ەوە لە ناوچەی پیشەسازی دیاربەکر خزمەت دەکەین. لێرە بە تایبەتی چاویلکەی کانزایی و پلاستیک بەرهەم دەهێنین. ڕۆژانە نزیکەی 1500 چاویلکە، هەروەها زیاتر لە 6000 چاویلکەی پلاستیک بەرهەم دەهێنین. لێرەدا تەکنۆلۆژیای نوێترین سەردەم بەکار دەهێنرێت. هەروەها بەهۆی ئەوەی لە بەشی کانزاییدا پێویستمان بەکاری دەست و وردبینیش دەبێت، بۆیە دوای بینینی خولێکی تایبەت اینجا کارمەندەکانمان دەست بەکار دەبن. ئێمە ئەم بەرهەمانە هەناردەی زیاتر لە 20 وڵاتی جیهان دەکەین و ئامانجمان ئەوەیە هەناردە فراوانتر بکەین و بەرهەمەکانمان لە دیار بکرەوە بفرۆشینە تەواوەتی جیهان. پێش ئەستور بەو داواکاریانەی لە باکووری عێراق، ئێران، ئەوروپا و وڵاتانی دیکەوە دێن خزمەت دەکەین. بەرهەمی باشمان هەیە بۆ گەنجان و بەساڵەتوان و ئەو کەسانی گرنگی بە بابەتەکە دەدەن. برچافکن پلاستیکی دزیدتری 7 قوناغان ده در باز دبه هیا بگه داوی بش. بینرین برنامه ما اف دبه قوناغا یکم یا دروز بونا برچاف کن. همل ویدره برچاف تن دروست کردن، همجی آلین برچاف کن لای راست و لای چپیشی تن دروست کردن. دناوا اوی کارگه ده 6 آمیرن اوهانه، هر آمیره دکارت یک دم جمیر ده 100 دانه اوها و 200 دانه اوها دروست بکن. ماده گریلامیک و ماده که پلاستیکی تایبت برچاف کن جوالات سویدش بوی کارگاه ما یا کردیت اه. اف کارگه هشی دست پیدی که بقناغا یکم اوجی برچاف کن پریوان آمیرا دروست کن. قالبن واین تایبت هنه. اف قالبن هند بینن کارگاه ما 105 قالبن اوهانه 130 شوانه دو برچاف که حفره شد که و 30 دانه دنجی یک درست دیگه. اف قالبن هنه تایبتن به دیزاین جدا به مدل جدا و قالب جوالات سینتین چیکرن و جبو کارگه تن شاندن. اف آمیره هنه ماده گرالامیک و اوان هم بحث کری وردگره و بصد پلین سلیزی دحالینه و دیسان دشینه لای قالبی و دیگه برچاف دوف دا اوان برچاف که همیا کم دیکن و دشینن قناغندن که 6 قناغندن جرا دخوازه های دیگه بشه پاکتینگ و پیشاوه بشه کوالیتی کنترول اوها کار لسر برچاف کن
تکرن. اف قوناغا دوامه برچافکان پاقش دکن. 5 کارگر دناوا وی بشیده کار دکن. هیا 4500 برچافکان پاقش بکن. قوناغا شاید کرنه آنکو حلی کرن. 4 قازان دناوا وی بشیده هنه. هر یک جوانه 125 کیلوین کفر سیرامیکی ده داره. جبو شاید کرنه. هفتصد پرچین برچافکن پلاستیکی آنکو جو برچافکن دخن دناف ده. همو برچاف بو دما 3 دم جمیرنده دناف وان قازانانده دمینه هیا بین حلی کرن. قوناغا مونتاج کرنو گریدانه اف بشه جیک باندن نه کسی پکده. هر یک جوانه آنکو هر خبات کارک دکاره هیا 100 برچاف کن جه برچاف کن پلاستیکی مونتاج بکه. Merhaba, ben Özlem Demiroğlu. سلااو من ئۆزلەم دەمیر ئۆغڵۆ لە کارگەی بەرهەمێنانی چاویلکەدا کار دەکەم. زۆر دڵخۆشم بۆی وەکو ژنێک لێرەدا کار دەکەم. بەتایبەتی سوپاسی ئۆپتیکسن دەکەم کە هەموو هەڵومەرجێکیان وەکو ژنێک بۆ ڕەخساندوم و حسابیان بۆ کردوم. ئەو کارەی من دەیکەم بە یەکبەستنەوەی پارچەکانە. واتە چاویلکە و ڕاگیری سەرگوێ لە یەکدیبەند دەکەم و دەینێرمە قۆناغی دواتر. من لێرە نێوبەندی چاویلکەکە و ڕاگیری سەرگوێ دەبەستمەوە. دواتریش بەرهەمەکە لە دەستی ئێمەوە دەگاتە بەشێکی دیکە و ئەوان کارێکی دیکەی لەسەر دەکەن. دەمەوێت ئەمە بڵێم کە من لەڕێی ئەم کارەمەوە توانیمەوە کوژنێک دارایی ئازادم هەبێت و لەسەر پێی خۆم بوەستم. زۆر سوپاسیان دەکەم دروستکردنی چاویلکە پێویستی بە ڕەنج و ماندووبوونە. چونکە هەستێکی ناوازەیە کاتێک دەتوانیت بەرهەمێکی باش پێشکەش بە خەڵک بکەیت و ڕەزامەندیان بەدەست بهێنیت. من زۆر خۆشحاڵم کە لێرە کار دەکەم. قوناغا رونق آنکو بریقدار کرنه. یکم جار برچاف کن به 4 قوناغان به ماده چارەسەری کیمیکی دشون. هر جارجی 5 برچاف کن دخن دناوا وان حوزان دا. به چند قوناغا کانجی هموی آنجی هشک دکن. قوناغا ششم یا بریقدار کرنه. ماکینه که تایبت ماده که تایبت لبرچاف کانده ده. و آمیره که دنجی 15 خوله کانده همو برچاف کان هشک دکه. هشت آمیر که هر یکی جوانه 192 برچاف کن پلاستیکی حل دگیره و هموی آنجی به هفرا هشک دکه. من بەڕێوبەری بەشی پلاستیکی کارگەی بەرهەمێنانی چاویلکەی پزیشکی و جوانکاری ئۆپتیکسەنم لە دیاربەکر. ئەو چاویلکەیە لە بەشەکانی ئینجێکشن و بێک بەستنەوە تێپەڕ دەبێت و دەگاتە لامان. ئێمە دەیگەینە قۆناغی کۆتایی. بێگومان بەرهەم بە بەشەکانی کەرستە و ڕێخستن و کۆکردنەوە و بێک بێستن تێپەڕ دەبن. بەرهەمەکانمان لەلایەن چەندین شوێنەکاری چاویلکە سازیەوە پەسەند و پشتڕاست کراوەتەوە. اف فرنن برچاف کانه و جه 3 فرنان پیک ده. پلا گرماتی وانه دیگه 5 پلین گرماتیه. هر یکی جوانه 672 برچاف کن پلاستیکی
دی یک دم جمیر ده هشک جی دکه و چاره سر جی دکه. اف شش آمیرن بویاغینه. ناو و کودن برچاف کن دیگل ناو و لوگوین مارکه لسر لاین برچاف کن دو دنویسینه. اف جورا لنس و جامن برچاف کنه. 5 آمیرین مدرن و تایبت دیدانه. هر یک جوانه آنکو جوان آمیران 3000 لنسن برچاف کن آنکو 305 برچاف کن لنسان دخن دناو ده. برچاف کن پزشکی جامن وان نورمالن هیا بین گوهرتن ین دنجی الدوف داخوازی و پلان هر براندکی لنسان جبوانه درست دکن. من لە ساڵی 2018 لە ئۆپتیکسن کار دەکەم بەڕێوەبەری کوالەتی کۆنتترۆڵم لەگەڵ 8 کارمەند بە یەکەوە کار دەکەین بەرهەمەکان لە قۆناغی کۆتایی بۆ ئێمە دەنێردرێن و ئێمەش لە ڕووی کوالێتی و پشکنینیان بۆ دەکەین سیر دەکەین بزانین هیچ کێشەیەکی لە ئاوێنە و پێوانەدا هەیە ئەگەر بینیمان بەرهەمەکە کێشەیەکی هەیە دەیگەڕێنینەوە ئەو بەشەی گرفتەکەی لێ دروست بوو و لەوێدا چاک دەکرێتەوە بەڵام ئەگەر هیچ کێشەیەک لە بەرهەمەکەدا نەبوو دەیخێنە نێو پاکەتی خۆیەوە ئەگەر داواکراو بوو بۆ ناونیشانی دیاریکراوی دەنێرین ئەگەریش نا دەینێرینە کۆگا کوالەتی چاویلکەکانی ئێمە لە ئاستی کوالەتی نێودەوڵەتیە چاویلکەکانمان بەم جۆرن هیچ کێشەیەکیان نییە هەموو بەرهەمەکانمان بە تەواوی بە گوێرەی کوالەتی کۆنتترۆل دەخرێنە پاکەت و ئامادەی فرۆشتن دەکرێن برچافکن میتالی لعالیه که دنیه و کارگه دن برهمینان. کار لحیم کرنه دناوا اوی بشیده کارک سرکیه. یکم جار به آمیره که تایبت CNC اتوماتیک روبوتیک حلقين برچاف کن لدوف دیزاین دبرن دکاره 700 دانان جعالی راست و یه چپه یه برچاف که ببرو حلقين وان آماده بکه قناغا عیار کرنا جامن برچاف کن میتالی جی دو کس اوی قناغه پریود بن و دکارن هیا 2000 دانان جه برچاف کن حلقين وان جبو جامان عیار بکن ده نوا بش میتالی دا آنکو اف برچاف کن جی میتالی تینا درست کرن ال اوی داره کار لحیمه تیتا کرن هر باندک آنکو الوی داره دو باندتنه هر باندک 8 کچن من آمده تیدا کار دکن او اوان برچاف کن لحیمی دیکن و بدن وان درست کردن الویری قناغا داویه ده هر بندکی دیگه نزدیکی 105 دانه این اوها آنکو بدن وان ددم جمیره که ده درست دیکن و دو به اف بدن هنه به چندین قناغندن هیا برچاف که اوها یا پزشکی به درست کردن به دهان و به صدان مدل وان یعنی جدا هنه یعنی تایبت جاسنی یانکو جمیتالی بین درست کردن افجال گلمه بین بینرین ما اما قناغن دنجی ین درست بونا اوی برچاف که آنکو ین میتالی نشانی هوا بده اف بشه جه 4 آمیران پیگده هر یک جوانه پرچه که برچاف که درست دکه مینا کانال آنکو پراد نوبرا هر دو آلین برچاف که ده قناغا بری قدار کرنه جیش 4 آمیران پیگده هر آمیره که جوانه دکاره 8 ستاندن 58 دانه برچاف کن میتالی حل بگیره دکاره یک روش ده 4000 برچاف کن میتالی آنکو حاصنی بری قدار بکه
بەش و قۆناغا بویاغکردنا بەرچاوکان jî dikare heya 1800 berçavkan bûyaq bike. Sê hews taybetin ji bo bûyaqkirinê û berçavkên mîtalî heya 51 çirkeyan di nava van hewzan da dimîne heya bûyaq bibe. لە کارگەی ئۆپتیکسەنی دیاربەکر کە تایبەت بە چاویلکەیە دوو بەشی بەرهەممان هەیە کە ئەوانیش کانزایی و پلاستیکین. من بەرپرسی بەشی چاویلکەی کانزاییم. ئەم بەشەی ئێمە لە بەشی CNC دەست پێ دەکات. اینجا دواتر بە لەحیمکاری بەشی لوت و چەند بەشێکی دیکەوە ورد بەردەوام دەبێت. ڕۆژانە 1500 چاویلکە بەرهەم دێنین. چاویلکەکانمان ژنان و منداڵان و پیاوانن. ئێمە بەرهەم بۆ هەموو چین و توێژێک بە پێی داواکاری دروست دەکەین. بەشی زۆرینەی کارمەندەکانمان ژنن. ئەمەش لەبەر ئەوەیە کارەکانمان پەیوەستیان بە وردەکاری و جوانکاری لە ڕادەبەدەر هەیە. دوایین قۆناغ کە قۆناغی ڕووپۆشکردنە بە تەواوەتی لەلایەن ژنانەوە دەکرێت. دواتریش دەنێردرێتە بەشی لە پاکەتکردن کە ئەوانیش زۆرینە ژنن. Elvê derê plastikekê taybet dixin her du aliyên berçavkên mîtalî. Paşan kod û navê berçavkan li ser yaz dikin. Beşê quality control jî li tevaya qonaxên drûstkirinê dinêrin. û paşan berçavkê dişînin beşê pakêtingê. Ev beşe 10 kes têda dixebitin û 2500 berçavkên mîtalî di rojekê de di nava vê kargehê û vî beşê kargehê de amade dikin. Ev kargehe mihane heya 250,000 berçavkên mîtal û plastîkî ji bo mestrîn brandên cîhanê yên berçavkan berhem tînin. Evet, Rudav TV'ye de teşekkür ederiz. بەڵێ سپاسی کەناڵی تەلەڤیزیۆنی ڕووداو دەکەین کەم دەرفەتی بە ئێمەدا. Organize sanayisi ve Diyarbakır sanayisi. چونکە ناوچەی پیشەسازی ئامەد لە ماوەی 5 ساڵی ڕابردوودا بەردەوام بووە لە گەورەبوون و فراوان بوون. ئێمەش کە کارگەیەکی تازەین دڵخۆشین کە خۆمان بە جیهان و وڵاتانی دەرەوە و هەرێمی کوردستان و عێراق دەناسێنین. ئەم کارە زەحمەتی ئێمە کە لەلایەن ستافێکی پرۆفیشناڵی وەکو ئێوە ناساندنی بۆ دەکرێت ئێمە ئاسوودە دەکات. Profesör bir ekibin de bunu haber etmesi bizi ziyadesiyle mutlu etmiştir. Roj bo rojê markeya Kurdî lê bertiya berçavkan di nava bazarên Tirkiye, Iraq û Kurdistanê her wiha 20 welatên cîhanê tên belavkirin. Kargeha optîksan jî dibe yekemîn kargeha berçavkan li Amedû li Tirkiyeyê.